نوسەران و چاودێرانی سیاسی پەرلەمان بە دەستگایەکی گرنگی یاسادانان و چاودێری هەر حکومەت و قەوارەیەکی سیاسی دەزانن کە وەک دامەزراوەیەکی سەرەکی بە دەنگی خەڵک و جەماوەر پێکهێنراوە. بەتایبەتی بۆ بارودۆخی ئێستای هەرێمی کوردستان دەخوازن پەرلەمان شوێنی کۆکەرەوەی هەمووان بێت، ڕۆڵی هەبێت لە چارەسەرکردنی کێشەکان بە جۆرێک لە بەرزەوەندی خەڵکی کوردستان بێت. بەداخەوە تەبیعی ئەگەر هێزە سیاسیەکان لە ئاستی چارەسەری دۆخەکە نەبن، زۆرێک لە خەم ساردیان هەبی، بەڵام خەڵکی کوردستان هیچ نەبی چاوەڕێی ئەوە لە پەرلەمانەکەیان. پەرلەمان مەفروزە ئەو مؤسەسە بی، ئەو قوبێبی کە هەموو هێزە سیاسیەکان بەشێک بن لە چارەسەر و هەوڵ بدەن جامع بن، کۆکەرەوەی هێزە سیاسیەکان بن و هەوڵ بدەن ینی جێگای ئومێدی خەڵکی کوردستان بن و لە هەموو دنیا شەروایە. ینی زۆر جاران کێشە دەکەویتە نێوان حزبەکان، تەنانەت هەندێک جار خۆتانەزانن لە دنیا حکوومەت با بڵێن بۆشاییەک دروستەبی لە دەسەڵاتی هین حکوومەت نامێنێ، بەڵام مؤسسەی پەرلەمان دەمێنێ و هەموو کاروبارەکانی خۆی دەکات. ینی بەداخەوە هەندێک لە پەرلەمانتارەکان دەبینین وەکو ئەوەی نوێنەری حکوومەت بقسە دەکا لە کاتێکە خەڵک دەنگی پێداوە. ڕاستە ئەو پەرلەمانتارانە نوێنەری حیزبن، بەڵام پێش ئەوەی نوێنەری حیزبن نوێنەری جەماوەری خەڵکی کوردستانن. خەڵکی کوردستان بەرژەوەندی هاوبەشیان هەیە، بەرژەوەندی پێکەوەیان دەبەستێ. ممکنە حیزبەکان ئیستراتیجیەت و سیاسەتی جیاوازیان هەبێت، بەڵام خەڵکی کوردستان بەرژەوەندی و یعنی هاوبەشیان هەیە و پێویستە ئەو پەرلەمانتارانە کە نوێنەری خەڵکن بەناوی ئەوانەوە قسە بکەن. ئێستا زۆر گرنگە کە پەرلەمان هەوڵ بدەن ڕەدی ئەعتیبار بۆ خۆی بکاتەوە بەڕاستی و دەسەڵاتی خۆی بۆ خۆی بگێڕێتەوە وەکو دەستگایەکی باڵای تەشریعی و یاسادانان و چاودێری کردن و هەموو ئەوانە. هەروەها داوا لە پەرلەمانی کوردستان دەکرێت بوونی خۆی بسەلمێنێ و دەسەڵاتی خۆی بجێڕێتەوە وەک باڵاترین دەسەڵاتی یاسادانان و چاودێری کردن. هاوکات ڕێگە نەدات ئاراستای حکومڕانی پێچەوانی خواست و بەرژەوەندەکانی خەڵکی کوردستان هەنگاو بنێ. پەرلەمان دامەزراوەکی گرنگی نوێنەرایەتی کردنی خەڵکە، دەنگی خەڵکە، ئەگەر هات و پەرلەمان لە توانای دابێ و ئەندامە پەرلەمانە بەڕێزەکان بە ڕۆڵی یاسایی و ئەخلاقی خۆیان هەڵبستن بۆ داکۆچیکردن لە مافی خەڵک و ببنە ڕەقیبەکی کارا لەسەر حکومەت و ئەدای حکومەت و تا ئەو ئاست و سنوورەی تا من و تۆیە کۆکۆ هاوڵاتی لەو هەرێمە شعورمان هەبێ پەرلەمان دامەزراوەی شەکلی نییە، قودرەتی هەبێ فشار بخات سەر حکومەت بۆی کەسی خەیلی دەستێنێتەوە. لە ماوەی 28 ساڵی رابردوی حکومڕانی هەرێمی کوردستان پەرلەمان بە چەندین قۆناغی جیاواز تێپەڕیوە. ئێستاش بۆ ئەم باردۆخی کوردستان داوا لە پەرلەمان دەکرێت بەشداری لە داڕشتنی سیاسەتی گشتی هەرێم بکات، هەروەها ڕێگا لە پێشێلکاریە یاسایانە بگرێت کە بە زیان بۆ خەڵکی کوردستان دەچێتەوە. تا عەبدوڵڵا گەری کوردستان، هەولێر.